کالا و خوراکە کوردەواریەکان خەریکە ڕەواج پەیدا دەکەن. خەڵکێکی زۆر گەڕاوەتەوە بۆ بەکارهێنانیان. لەم پێشانگایەدا کە لە شاری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان بەڕێوەچوو، نزیکەی 200 کۆمپانیا و خاوەنکار بەشدار بوون تێیدا، بەشێکی زۆری خۆراکە نمایشکراوەکان کوردەواری بوون. ئەو بەڕوو ئەوە توە، ئەوە هەنگینی ئەسڵەوە هەنجیری دەرەجەیەکە، ئەو شانەمانەیە. وەڵا خەڵک هەمووی پێی خۆشەکە بێ سی کوردەواری بکڕێ. لەبەرەوە شتەکانمان دەرەجەیەکە و تامی خۆشە. چیت کوردەواریە لەیرە ئەفرۆشێ؟ ئەوەی سەمنی ڕۆنم هێناوە، ڕۆن کوردیە، ئەوە دۆشاوی توە، ئەوە هەر ڕۆنی کوردیە، ڕۆن خۆمانەیە. ئەمە هیزەی بەتاڵە بۆ فرۆشتنیەمان. زیاتر شتە کوردەواریەکان ئەمە هین نای خۆمانە منتیقەی جەوەڵە، ئەمەین ئاواییە، ئێرانی وێرانی نییە، هەمووی کوردەواری خۆمانەیرەی. هەندێک لە خانمان لە پێشانگاکەدا سەرقاڵی دروستکردنی کوبە و بریانی و یاپراخ و جۆرەها خۆراکی تر بوون کە خۆراکەکانیان کە ڕیاری تایبەتی خۆیان هەبوو. هەندێکی تریش لە خاوەنکارەکان هەنگوین و دوێنە و کەشک و خۆراکی ناوچەکانی کوردستانیان نمایش دەکرد. یاپراختەمە ئەوەش بۆرەکە ئەمەشیانی گڵامیەوە بۆ ئێوارە مشتری خۆمەیە تایبەت داوایانێم کردوە. ئەمەشیان هەر بۆ تاقیێوارە بۆ مشتری خۆم دامناوە. ئەمەشیان هەر شلەی فاسۆلیە بۆ ئێوارە بۆ مشتری دامناوە. ئەمەشیان بریانیەکەمە بۆ تاقیێوارە بۆ مشتریەکان خۆم. وڵای من زۆربەی مامەسایە و سردەوامەکەن. خواردنیان بۆ حازرەکەم بۆ هەموو بۆنەکان بۆیان حازرەکەم. زۆربیان بۆ نیمەڕوان داواکەن بۆ ئێواران بۆیان حازرەکەم ترکە میوانیانێت. لە پێشنگاکەدا هەندێک لە کۆمپانیەکان ماست و پەنیر و کەرە و ئەو خۆراکانیان نمایش دەکرد کە لە نێو کوردستان بەرهەم دەهێنرێت. براندی شیا و براندێکی ناسراوە لە عێراق بووە هەروەها بۆ نمونە بەرهەمێکی نێوخۆیە، خود براندێکی ناوخۆیە کە تەختەی تقریبان کوردستان و هەموو عێراق دەکات و هەروەها وەکیلمان لەسەر جەم پارێزگاکانی عێراقدا هەیە. و هەروەها ئێمە لەم بەشداری ئامانجی ئێمە لەم بەشداریکردنەیە وا خود لەم کەرنەڤاڵی بەشداریکردمان لەم کەرنەڤاڵەیە تەنها بۆ ناساندنی بەرهەمەکانمانە. لەم ساڵانەی دواییدا بەروبوومی خۆماڵی و کوردەواری خەریکە بەتەواوەتی برەوی پێدەدرێت و لەلایەن هاوڵاتیانەوە وەکو خۆراکی تەندروست لێیان دەڕوانرێت. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.